دار ئێمە لە وەرزی یەکەمی چالاکیەکانمان هەستین بە تەقییمکردنی بینای پارێزگای هەڵەبجە فەرمانگەی قایمقامێتی هەڵەبجە و بەڕێبەرایەتی پۆلیسی ناوشاری هەڵەبجە بنکەی پۆلیسی ناوشار واتە بە هەمانجی لەگەڵ ڕێکخراوی تایەتن بۆ کاری تەندروستی و بەڕێبەرایەتی تەندروستی هەڵەبجەی شەهید پارێزگای هەڵەبجە شەهید بێگومان ئامانج لەمە پاراستنی هاوڵاتیانە لە توژبوون بە ڤایرۆسی کۆرۆنا کە دەردێکە کە لە ناوایە و ڕێژەیەکی زۆر خەڵکی لە ناو بردۆ بەداخەوە ئەمڕۆژ وەک دەستەی گەنجان هەڵدەستنی بە تاقییمکردنی مەڵبەندی نوێ ڕێخستنی شارە زۆر ئامانج لەم پرۆسەیە پاراستنی کادران و کارمەندانی مەڵبەند و میوانانی مەڵبەندە کە سەردانی مەڵبەندەکەن لا أنا ما أشاهد أنا ما أصير